کابرا دیندار نییە، هەتا سەر ئێسقان عەلمانییە، بەڵام هەتا سەر ئێسقان نەتەوە پەرستە. ئەو نەتەوە پەرستیەی کە ئێستاکە هەموو مرۆڤایەتی گرتۆتەوە و بەناو موسڵمانانیش ئەمڕۆکە زۆر شانازیەکە بەوەی کە کوردە، کە تورکە، کە عەڕەبە، بەڵام شانازی بەوە ناکە کە موسڵمانە. بۆ؟ چونکە وایان تێگەیاندووە کە نەتەوە پەرستی باشترە لە خوا پەرستی، کە ئەمەش پێچەوانەی سەتا سەد ویستی خوای گەورەیە و پێچەوانەی ئەم قورئانە پیرۆزەیە کە هەوڵی یەکخستنی هەموو مرۆڤایەتی ئەدات. بەڵام ئەم عەلمانی بوونە وای لە خەڵک کردووە کە برایەکەی خۆی قبوڵ نەکات، کە ڕەنگەکەی تر قبوڵ نەکات، حەتا لە وڵاتی خۆشمان سەیری بکە کۆمەڵێک عەلمانی چەند میحوەڕێکیان گرتووە نەک وڵاتێک، وڵاتیان کردە بە بیسی پارچە، ئەگەر سایکس بیکۆ فەڕەنسا و بەریتانیا کردیان بە چوار پارچە کوردستان، ئەوە کوردە عەلمانەکەی خۆمان کردووی بە 20 پارچە و 20 میحوەڕ. میحوەڕی ئەم بەرە ئیعتراف بە میحوەڕەکەی تر ناکات، ئەوەی تر بە میحوەڕەکەی تر. کۆمەڵێک مافیای عەلمانی بۆ پارچە پارچەکردنی گەل هەوڵ ئەدەن ئەم بیرە بۆگەنیە کە ئێستا کە هاتۆتە ناو زۆر بەی زۆری مرۆڤایەتی بەداخەوە ئیلا من ڕەحیم ڕەبی ئیلاوی کە خوای گەورە ڕەحمی پێکردبێ ئەگینا هەر هەمووی بۆتە بە قەوم پەرست و خۆپەرست و حیزب پەرست و پەرلەمان بە قەومی کردنی خەڵک بە پەرستنی نیشتیمانەکە نیشتیمان پەرستی و قەوم پەرستی و حیزب پەرستی وای لەو کردووە کە وای لە خەڵک کردووە کە بەڕاستی برایەکەی خۆی کە لە حیزبێکی عەلمانی ئەو بەریتی قبوڵ ناکات لە کاتێکە ئیسلام ڕەدی هەموو ئەو شتانە ئەداتەوە ئەگەر بێت و ئیسلامەتی بەڕاستی نەگەڕێتەوە ناو کۆمەڵگای مرۆڤایەتی ئەو بەڕاستی مرۆڤایەتی هەڕەشەی لە ناوچوونی لەسرە و هەڕەشەی نەمانی خێزان و تاک و لەباربردنی منداڵ و نەبوون نەبوونی پرۆسە هاوسەرگیریەکان و زۆربوونی تەڵاق و زۆربوونی خۆکوشتن ئەمە کۆمەڵگای مرۆڤایەتی ئەمڕۆ بە تەواوی ئەم شتە بۆتە دیاردە لە ناوماندا ئەگەر بێت و بەڕاستی دین نەگەڕێتەوە ناو مرۆڤایەتی ئەمەش دەرەنجامەکەیەتی و هەتا دێشت خراپتر ئەبێت سەیریکە کە باسم کرد تورکێک بە تەواوی تورکیا ئەپەرستێت کوردێک بە تەواوی کوردستان و نیشتمانەکەی ئەپەرستێت عەڕەبێک بە تەواوەتی عەڕەب ئەپەرستێت ئەڵمانێک بە تەواوی ئەڵمانیا ئەپەرستێت کەواتە مرۆڤایەتی بەرەو خاکپەرستی قەومپەرستی نیشتمانپەرستی ڕۆیشتووە و بە غیابی دین هەر هەمووشی خۆی لەوانەیە بە پیاو باش بزانێت بە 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 ڕۆشنبیر ڕووناکبیر بزانێت لە کاتێکا ئەم عەقڵە کە ئێستا تووشی مرۆڤایەتی بووە یاخود ئەو بیروبۆچوونە وای لە مرۆڤ کردووە کە سپی پێست، ڕەش پێست یاخود قژ زەردێک، قژ ڕەشێک قبوڵ ناکات، هەروا قژ ڕەشێک ئەبینی قژەکەی ئەو بەرە قبوڵ ناکات، لەبەر چی؟ لەبەر ئەوەی کە مەسەلەی قەوم پەرستی بەڕاست تەواو تەواو گەشەی کردووە لەناو تاک تاکی مرۆڤەکانە، بە هەر یەکێک لە ئێمە با سەیری خۆی بکە بزانە چەند برایەکەی تر قبوڵەکات کە لە حیزبەکەی ترە، بەڵام بە ئەگەر ئیسلام بێ موسڵمان بێت لای موسڵمانێک ڕەش پێستێک و سپی پێستێک و ئیلا بالتقوی پێوەرەکەیەتی نەک ڕەش پێست و سپی پێست کێ ئەبێت بە ئیماممان با ببێت بە ئیمانمان با ئەفەریقیەکێک بێت با بیلالی حەبەشیەک بێت با حوزەیفەی یەمانێک بێتن با ئەڵمانێک بێت با بەریتانیەک بێت هیچ لە مەوزوعەکە ناگۆڕێت بەڵام عەلمانی ئەمەی پێ قبوڵ نییە هەروەک چۆن موسڵمانێکی ناو چایخانەکانێکی پێ قبوڵ نییە کەواتە 950 دانە تەنها لە 2017 813 جار هێرش کراوەتە سەر موسڵمان تەنها لە 2018 و 2020 یشا بینی دوو تاوانی زۆر گەورە یەکیان سەری گرت و یەکیان سەری نەگرت یاخۆ چەندی تر لە ئارادا بێ ئێمە بەخۆمان نەزانین بۆیە ئەمە پێمان ئەڵێ ئاگادار بین مرۆڤایەتی کە بەڕاستی مرۆڤایەتی ئەگەر بێت و بەخۆیدا نەچێتەوە بە گوێرەی ئەو ئیعلامانە بکات بەوەی کە بینی مەلایەک دێنی لەگەڵ عەلمانیەکە عەلمانێک لەگەڵ عەلمانیەکە و زەردەشتێکە لەگەڵ موسڵمانێکە ئەم تێکبەردانەی ناو کۆمەڵگا ئەمە پیلان بۆ داڕێژراوە ئاگادار بن لە موزیعەکە و لە مامۆستای ئاینەکە و لە زەردەشتێکە و لە یەزیدەکە هەر هەموو چەواشە کراوە ئەمە مەبەستیان چیە مەبەستی تێکبەردانی مرۆڤایەتیە ئاگادار بن مرۆڤایەتی ئەبێ بەڕاستی ئێمە لەوان زیرەکتر بین بە هیچ شێوەیەکە ئەو مناقەشە و موجادەلانە ناوی خۆماندا نەکەین بۆی کە هەستی نەتەوایەتی و یاخود هەستی خوین گەرمی دروست نەبێت کە وا بکەین کە ئەم دەرەنجامە پیسەی لێ وەبەرهەم بێت وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.